هەتا ڕۆژێک پیاوێک بۆ جێرامەوە گوتی لە کۆلانەکەی ئێمە شێتێک هەبوو ئەوانەی کە نەخۆشی عقلیان هەیە لە کۆمەلگای ئێمە پێیان دەگوترێت شێت گوتی ئەو پیاوەی کە نەخۆشی عقلی هەبوو ئەو شێتە خەڵک لە فەی بۆ دەکڕی لە برسان شوێن و جێگایەک نەبوو تێدا بحەوێتەوە بحەسێتەوە خەڵک لە فەی بۆ دەکڕی گوتی لەفەکەی دەخوارد کۆتایی لەفەکە دەماوە کۆتایی لەفەکە دەهات لە کۆڵانێک فڕی دەدا بن تانچی ئاوی ماڵێک بن تانچی ئاوی ماڵێک گوتی وەڵاهی چەندین جار ئەو سیناریۆیە لەلایەن ئەو شێتە دووبارە دەبووە پاشە ئەو کابرایە لە فەی دەخوا ئاخر چ مەعنا هەیە پاشماوەی لەفەکە پێش ئەوی خەلاس بکە و کۆتایی پێبینی دەینی لە بن تانچی ماڵێک هەموو ڕۆژێ دەهات لێوەن دەری فڕە دەدا گوتی خەڵک سەیری کرد متابعی کرد تەمەشای بن تانچی ئەو ماڵەیان کرد چێشکە چی تێدایە ئەو چێشکەیە شتێکی لە پێی ئاڵاوە بە بن پارچە ئاسنێک لە بن ئەو تانچە بوو واتە نەیدەتوانی بفڕی بڕواتن ئەو شێتە ڕۆژانە دەهات پاژماوەی لەفەکەی خۆی دەیخستە بن ئەو تانچیە ئەو چێشکەیە دەیخوارد ڕۆژانە ئاوەچیش تانچەکە کوم بوو ئاوەکەشی دەخوارد ئەو چێشکەیە ماوەیەکی زۆر بوو خوای گەورە ڕستکە ئەو چێشکەی دەدا ئەوەی خۆشەویستەکانم لەو تەوەکەلتم عەلە اللاهی حەقە تەوەکولیهی حەقە تەوەکولیهی پێغەمبەر دەفەرمێ ئەگەر بەڕاستی پشتتان بە خوای گەورە بەستا بەڕاستی پێتان وابوو ئەو ناز و نیعمەتە لە خوایە وەکو شاعیر دەڵێ شاکیر نیعمی کەثیر و شاکیر المنعمی قەلیل ئەوانەی کەوە بەڕاستی حەمد و سەنا و سوپاس و ستایشی خوا دەکەن لەسەر ئەو ناز و نیعمەتە پێیان وایە ئەو ناز و نیعمەتە لە خواوەیە نەک لە خەڵکانەوە وێ نەک لە خەڵکانەوەی ئەوانە بەڕاستی حەمد و سەنا و سوپاس و ستایشی خۆیان کردووە و پێغەمبەر دەفەرمێ لە ڕەزەقەکم کەما یەرزوقو الطەیر ئەگەر بە تەواوەتی پشتتان بە خوای گەورە بەستا خوای پەروەردگار ڕزق و ڕۆزتان داتێ هەر وەکو ڕزقی تەیرێک دەدا خۆشەویستەکانم ئەوە نمونەیە بۆ مێمناوە هەزاران نمونەی تر بەو شێوازە هەیە